بەڕێزان سڵاوتان لێبێ و ئێوارەتان باش هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین خۆشحاڵین ئەم ئێوارەش دەبینەوە میوانی ماڵەکانتان بۆ ئیوایی هەتا کۆتایی لەگەڵمانە بمێنەوە ئەزیزان بۆ ئەم ئێوارە میوانداری خاتونێکمان کردووە هێڤی حسێن خاتونێک پڕ لە وزە خاتونێک پڕ لە ئومێد ئەتوانین بە گێڕانەوەی چیرۆکەکانی بە گوێگرتن لە گێڕانەوەی چیرۆکەکانی چەنەها شتی جوان فێربین وا بکەین پشت بە خۆمان ببەستین هیچ کاتێکیش نائومێد نەبین. خاتوو هێڤی شێوەکارە، پرۆژەیەکی تازەی هەبوو لەم دواییەدا ئەمانەوێت قسە لەسەر پرۆژەکەی بکەین و وەزایدەن چیرۆکی ژیانی خاتوو هێڤی. خاتوو هێڤی زۆر بەخێر بێیت. زۆر سوپاس، زۆر سوپاس. خۆشحاڵین کە ئەم ئێوارە خاتوونێکی جوان، خاتوونێک پڕ لە ئومێد لە لای ئێمەیە. زۆر سوپاس، سوپاس بۆ میوانداریەکەتان، سوپاس بۆ مێوارەیە. سوپاس بۆ تۆش کە لێرەیت. هێڤی خانەمێت باسی ئەو پرۆژەیەمان بۆ کەی، پرۆژەی هێڤیەک بۆ ژیان. بەڵێ پرۆژەی هێڤیەک بۆ ژیان نۆزدەی مانگ بوو. ئەم پرۆژەیە دوو ڕۆژ بوو. ڕۆژی یەکەمی بە ناوی پرۆژەی هێڤیەک بۆ ژیان لە چەند چالاکیەک پێکهاتبوو. سەرەتا پیشاندانی کورتە فلیمێکی دۆکۆمێنتاری بوو لەبارەی ئەزموونی منەوە لەگەڵ نەخۆشی شێرپەنجە. کەواتە ئەمەوێت سەرەتا باسی ئەو بەشەی من پرۆژەکەت بکەین کە باس لە ژیانی خۆت ئەکات هەڵبەت هێڤی خان یەکێک بۆ لەو خاتوونانەی کە بەداخەوە تووشی شێرپەنجە بوو بەڵام بە ئومێدی خۆی بە توانای خۆی بەوەی کە چەندێک بەهێز بوو توانیت ڕووبەڕووی شێرپەنجە بێتەوە و بەسەریا زاڵ بێت ئەمانێت لە خۆی گوێمان لێ بێت و بیریشم نەچێت پڕۆژەکەی هێڤی خان بە ئامادەبوونی بەڕێز قوباد تاڵەبانی و و بەڕێز هەڤاڵ ئەبوبەکر بووە و ئیفتیتاحی پڕۆژەکەیان کردووە. بەڵێ لەو پڕۆژەیە سەرەتای دەستپێکردنی event ەکە بە چەند پارچە مۆسیقایەکی جوان بوو لەلایەن دوو ژەنیاری کچی جوان و بەهێزەوە توانیان لەبیا مۆزیکێک بژەنن بۆ ئەوەی هەم ئارامییەک ببەخشین بە خەسەخانەی هیوا بە نەخۆشەکان وەکو بڵێ ئارامییەک بین بەو کەسانەی کە لەناو نەخۆشخانەی هیوایان. کەواتە پرۆژەکەی تۆ لەنێو نەخۆشخانەی هیوا بووە؟ بەڵێ پرۆژەکە لەناو خەستەخانەی هیوایا بوو، وەکو وتم سەرەتا بە دەستپێکردنی ئەو فلیمە بوو کە لەبارەی ئەزموونی منەوە لەگەڵ ئەتوانی نەخۆشی. شتێکی کەممان لەسەر ئەو فلیمە بۆ باس کەیت؟ بەڵێ هەر لە یەکەم ڕۆژەوە من چۆن زانیم هەستم کرد بەو نەخۆشیە لە فلیمەکەدا باس لەوە کراوە کە چۆن سەردانی دکتۆرم کردووە چۆن پێم وتراوە کە من تووشی ئەو نەخۆشیە بووم ڕۆژانەی خۆم بە چیەوە بەسەر بردووە چۆن خۆم سەرقاڵ کردووە چۆن توانیومە ئەو هێزەم بە خۆم بەخشیوە کە خۆم قژی خۆم کورت کەمەوە یاخود چۆن بەشداری پێشانگاکانم کردووە و لە ئەنجامدا بووم بەم هێڤیەی ئێستا ئەو فلیمە دیکۆمێنتاریە کورتکراوەی ژیانی من بوو لەگەڵ شێرپەنجەیە بەشی دووەمیشی بریتی بوو لە کردنەوەی پێشانگایەکی شێوەکاری بەڵام تەنیا پیشاندانی چەند کارێکی هونەری نەبوو لەو پێشانگایە بە 50 تابلۆ تابلۆی خۆم لەو ماوەیە کە شێرپەنجەم تێپەڕاندووە لە ماوەی ئەو سێ ساڵەیە کە ئەو تابلۆیانم کۆ کردبوویەوە بە خۆشحاڵیەوە توانیم لەو پێشانگایە بەشداری پێ بکەم. کەواتە هێڤی خان سەرەتا هیچ ئەزمونێکت نەبووە لەسەر شێوەکاری هونەری شێوەکاری و پێم وابێت نەشت خوێندووە بە ئەکادیمی لە دوای شێرپەنجە دەستەکەی بە کاری شێوەکاری چۆن ئەمە بۆچی؟ بەڵێ من سەرەتای دەستپێکردنی من ئەتوانم بڵێم لەگەڵ نەخۆشی شێرپەنجەیا بوو سەرەتا من هیچم لە بواری وێنە کێشان و شێوەکاریان نەئەزانی تەنانەت من خوێندنیشم تەواو نەکردووە تەنها دەرچووی ناوەندیم هیچ کات حەزم لە هوەری وێنە کێشانیش نەبوو لەبەرەوەی لە خوێندنیشا دەرەجەی کە ئەمهێنا لە هونەرە بەردەوام دەرەجەکانم زۆر کەم بوون لەلایەن ڕەفیقەکانم و خوشک و براکانەوە هەمیشە گاڵتەیان پێکردم ئەیان و تۆ یانی لەو تەلەبانە بوویت کە زۆر ئاسایی بوو کە وانەی هونەر و وەرزش بکرێن بە زۆرم پێ خۆشە بوو زۆرم پێ خۆشە بوو تەنانەت خەتەکانیشم ڕاست نەبوو من لە نووسینە بەڵام ئەمە لە کاتێکا سەری هەڵا کە من تووشی شێرپەنجە بووم لەوا بوو کە ئێمە ئەزانین خۆمان ئافرەتین ئافرەت قژی خۆی زۆر خۆشەوێت منیش وەکو هەر ئافرەتێکی تر نەمەویست خۆم ئەوە ببینم کە قژەکانم لە عەرزایە. هەرچۆنێک بە هێزێکم ما بە خۆم بیرم لەوە کردەوە خۆم قژی خۆم ببڕم. لەگەڵەوە شا دڵم ناها و قژم ئەو قژانەی کە بڕی من فڕیان بم. بیرۆکەی ئەوەم بۆ هات ئەم قژانە بکەم بە فڵچە. لەبەرئەوەی هیچ کەرەستەیەکیشم نەبوو من قژەکانی خۆم بە فڵچەی مکیاجەکانم دروست کرد. یەکەم تابلۆی خۆم کە دروستم کرد لەبەرەوەی هیچ کەرەستەیەکی وێنەکێشانم نەبوو بە سوراوەکانی خۆم دروستم کرد. ئەتوانم بڵێم ئەوە یەکەم تابلۆی من بوو لەگەڵ شێرپەنجەیە. ئەو کاتانی کە نەخۆش بووم کە لە جێگەیا بووم کە کاتێ نەشتەرگەریم کردبوو ئەوەی من بیرم لێ نەئەکردەوە مردن بوو ئەوەی خوای گەورە هێزێکی وای بە من بەخشی بوو کە لە شێرپەنجە نەترسم. هیچ کاتێک ببورە قسەکەشت پێ بڕم هیچ کاتێک توشبوون بە نەخۆشیەک ئەگەر نەخۆشیەکە درێژخایەنیش بێ بە نمونە شێرپەنجە کە لە کاتێک ئێمە باسی شێرپەنجاکەین ئیتر نائومێدی و خەم و دەستبەردان لە ژیان و ئەو شتانەمان یەتەوە بیر هیچ کاتێک توشبوون بە نەخۆشیەک مانای ئەوە نیە ئیتر تەواو تۆ کۆتاییت بە ژیان ئەهێت ڕەنگە چەنەها کەسمان هەبێت لە دوای ئەوەی کە چارەسەری وەرگرتووە لەخوا بەزیابێک ئێستا ژیانەکە و نمونەی زینوشمان هێڤی خانە و کە ئەزمونێکی باشیشی وەرگرتووە لە ماوەی شێرپەنجەی. بە تەئکید کاتێ خوای گەورە تووشی نەخۆشیەک زەحمەتیەک دەکا لە ژیانا هەمووی دەرسێکە بۆ ئەو ئینسانە ینی ئەتوانی تۆ لەو ڕێگەی ئەو نەخۆشی و ناخۆشیانە کە یەتەڕێت بتانی ئەو وزە و تاقەی کە هەتە بیدۆزیتەوە بۆیە شێرپەنجە ئەمیش وەکو هەر کەسێکی تر وەکو هەر تاکێکی تر وا بیستبووم ئەوەی تووشی شێرپەنجە بێت تاو ژیان ژیانی کۆتایی یەت ئەمرێت بەڵام لە ڕاستیا وا نییە، شێرپەنجەش ئەتوانین بڵێین وەکو هەر نەخۆشیەکی ترە، پێویستی بە هێز و توانای خۆت هەیە، پێویستی بەوەیە تۆ لە پێناو ئەو ئامانجانەی کە هەتە، لە پێناو ژیانا دژی شێرپەنجە بجەنگیت بۆ ئەوی بتوانی زاڵ بی بەسەریا. بۆیە منیش ئەتوانم بڵێم ئەو قژانەی خۆم کە بڕیم، ئەو فڵچانەی کە دروستم کرد بوو بە هێزێک بۆ من کە بەدەستمەوە بێت بتوانم لە کاتی نەخۆشییا بیر لەوە بکەمەوە کە من چاک ئەبمەوە نەک من ئەمرم من چاک ئەبمەوە ئەم قژانەم ئەتوانم تابلۆی پێ دروست کەم ئەتوانم خۆمی پێ بدۆزمەوە دروستیشت کرد بە تەئکید دروستیشم کرد و توانیم پێشانگایەکی زۆر تایبەتیش بکەمەوە. زۆر باشە کەواتە با باسی پێشانگاکە بکەین وەکو باست کرد کە 50 تابلۆی لەخۆ گرتبوو تابلۆکان باسیان لە چی ئەکرد ئایا دەلالەت بوو لە نەخۆشییەکانی شێرپەنجە و ئەو کەسانەی تووشی نەخۆشی شێرپەنجە بوون یاخود چی؟ بەڵێ ئەو تابلۆیانەی کە من دروستم کردوون و ئەمەوێت دروستیشیان کەم نامەوێت نائومێدی بیشان بات نامەوێت ئازارەکانی شێرپەنجە بیشان بات ئەمەوێت جوانیەکانی شێرپەنجە نیشان بات ئەمەوێت ئەو هێزەی بیشان بات کە منی ئافرەت هەمە کە منی توشبووی نەخۆشی شێرپەنجە هەم بووە بۆیە وتم شێرپەنجە چەند ناڕەحەتی هەیە ئەتوانین جوانیەکانیشی بەدەرخەین بڵێن کاتێک تۆ تووشی شێرپەنجە ئەبیت شێرپەنجە ئەمەشی هەیە ینی تۆ ئەتوانیت خۆت بدۆزیتەوە ئەتوانی شێرپەنجە ڕنگ بکەیت ئەتوانی شێرپەنجە بخیتە سەر تابلۆیەک و پیشانی خەڵکی بیت بڵێ شێرپەنجە یەکسان نییە بە مردن ئەمە ئامانجی منە لە تابلۆکانما و ئەو تابلۆیانەشی کە لەوێ بوون 50 تابلۆ بوو هیچی ئازاری شێرپەنجەی بیشان نەئەیا هەمووی ژیان بوو. هەمووی ژیانەوە بوو ئەوانەشی کە ئەهاتن لەوێ ئەوە سەرسامی کردبوون کە هیچی ئازارەکانی منی بیشان نەئەیا هەمووی جوانی ژیان بوو هەمووی ڕەنگە جوانەکانی ژیان بوون تیاما بەکار هێنابوو بۆیە هەمیشە ئەمەوێ لە ڕێی کارەکەمەوە لە ڕێی تابلۆکانمەوە ژیانەوە بیشان بەم. هیوادارین هەمیشە هەروا بی بەو ئومێدەوە بیت وانەیەک بیت بۆ هەموو ئەو کەسانەی کە بە شتێکی بەسیت نائومێد ئەبن و دەست لە ژیان بەرێن ئەمێ بزانم پێشانگاکە چەند ڕۆژی لە خۆگرتوو بەڵام بەر لەوەی کە وەڵامم بیتەوە وچانێکی کورتمان هەیە وەگەڕێنەوە. ئێمە لەگەڵتانە بەردەوامین. هێڤی خان پرسیاری ئەوەم کرد کە پێشانگاکە چەند ڕۆژ بوو؟ بەڵێ پێشانگاکە دوو ڕۆژ بوو باشە یەکەم ڕۆژ وەکو ئامێژم پێکرد لەو چەند چالاکیە پێکاتە بوو ڕۆژی دووەمی ئەتوانم بڵێم لە ڕۆژی یەکەم من زۆر دڵخۆشتر بووم لەبەر ئەوەی ڕۆژی دووەم تایبەت بوو بە نەخۆشانی شێرپەنجە ئەو نەخۆشانی کە لە ناو خەستخانەی شێرپەنجەیان لەگەڵ کارمەند و دکتۆرەکانی ئەوێ لەوێ ئامادەی پێشانگاکە بوون ئەتوانم بڵێم. زۆر خۆشحاڵ بووم من دووەم ڕۆژ لەبەر ئەوەی سەرەتا کاتێک کە نەخۆشەکان هاتن زۆر بێ ئومێد و بێتاقەت دیار بوون بەڵام کە لەوێ بۆم ڕوون کردنەوە من کێم ئەم پێشانگایە بۆچی کراوەتەوە ئەم تابلۆیانە هی کێیە بە چی دروست کراوە باسی چی ئەکات دڵخۆشیەکی یەجگار زۆرم بینی لە دەموچاوی ئەو نەخۆشانەی کە لەوێیا بوون. دوو پیاوی بەتەمەنی تیا بوو هەریەکەیان چەند جارێک سەری منیان ماچە کرد. لەبەر ئەو کارانەی کە کردبووم یەک دوو دایکی لێ بوو چاویان پڕ بوو لە ئاو لەبەر ئەوەی هەستیانە کرد کە کەسێکی توشبووی شێرپەنجە لێرەیە و چاک بووەتەوە لەبەرئەوەی هیوایەک بوو بۆ ئەوان پێم ئەوتن بەوانەی کە لەوێ بوون پێم ئەوتن ئێوەش قژەکانتان ئەتوانن فڕە نەیەن ئەتوانن پێش ئەوە خۆتان هێزێک لە خۆتانە دروست بکەن ئەم قژانە شەرت نییە تۆ وەکو من وەکو فڵچە بەکاری بێنی ئەم قژانە هەڵگرە وەکو یادگاریەک لە لای خۆت بمێنێتەوە ئیشەڵا کە زاڵ بووی بەسەر نەخۆشیەکەتا کە سەیری قژەکان بکەی بزانی چەند بەهێزەوە خۆت ئەم قژانەی خۆتە بڕیوە ئەتوانم بڵێم لەو پێشانگایە یا دووەم ڕۆژ هێزێکی یەجگار زۆر بوو بۆ ئەو نەخۆشانە ئارامیەکی بەخشی بە دەروونیان لەگەڵ ئەوەشا بەوە دڵیان زۆر خۆش بوو کە داهاتی ئەو پێشانگایە لە نەخۆشیەکانی ئەوانە سەرفەکرێ لەبەرەوەی خەستەخانەی هیوا هەمیشە و بەردەوام پێویستی بە هاوکاری مادی هەیە لەبەر ئەوەی لەوێ. کەواتە تۆ داهاتی پێشانگاکەت بۆ نەخۆشخانەی هیوا بوو؟ بەڵێ بە تەئکید داهاتی هەمووی ئەو پێشانگایە تایبەت بوو. سەرجەم تابلۆکانیش فرۆشران؟ بەڵێ بەڵێ بە خۆشحاڵیەوە من وتومە و لێرەشەوە ئەیڵێمەوە من زۆر زۆر سوپاسی بەڕێز کاک قوباد تاڵەبانی ئەکەم کە پشتگیریەکی یەجگار باشی ئێمە بوو لەم پرۆژەیە و وەک هەمیشە کە بە پشتیوانی هاوکاری گەنجان و بە هاوکاری کاری باش ئەوە بووە. بەڵێ یانی هەمیشە پشتگیری کچان و ژنانە بۆ ئەوەی بتوانن لە سەر پێی خۆیان بۆسن بتوانن کاری خۆیانیان هەبێ بە خۆشحاڵیەوە ئەویش لەم پرۆژەیە پشتگیریەکی زۆر باشی من بوو هەروەها خاتوو ئاشتی عەبدوڵا بەرپرسی بەشی جێندەری لە نووسینگەی سەرۆک وەزیران، کاک چەتۆ بەرپرسی بەشی گەنجان لە نووسینگەی سەرۆک وەزیران و هەروەها ڕێکخراوی ڤایۆلێت کە کۆمەڵە کچێکی خۆبەخشی بوێری ئازا کە توانیان ئەو event ە بەڕێوە بەرن ئەتوانم بڵێم هەموویان ئەوانیش خەڵکەکەیان سەرسام کرد بەوەی کە توانیان ئەم چەند ئافرەتە ئەم event ە گەورەیە ئەم پرۆژە گەورەیە بەڕێوە بەرن من دەستخۆشیم بۆ یەک بە یەکیانە بە هیوام بە هیوام هەموو کەسە سیاسیەکان وەکو بەڕێز کاک قوباد بێنە پێشەوە هاوکاری ئەو کەسانە بکەن کە پێویستیان پێیانە هەر لە مەجالی سیاسیان نەوەستنەوە. چەنەها هێڤیمان هەیە و کە ڕەنگە هەتاکو ئێستا کەس دەستی نەگرتبن. جا ئەمەوێ باسی لەوە بکەم کە هێڤی بۆ خۆی چەندێک بەهێزە، هاوسەری بەڕێزیان کە لێرە و لە پشتی کامێرە لەگەڵمانان ڕێز و خۆشەویستیمان بۆی هەیە کە چەندێک پشتیوانی هێڤی کردووە بۆ هیواین هەموو خێزانەکان هەموو ئەو کەسانی کە لێرە و گوێیان لە ئێمەیە کاتێک کەسێک هەیە هێڤیەک هەیە لە نێو ماڵەکەتا تکایە پشتی بگرە بێ ئومێدی مەکە بێ هیوا با نەبێت لەگەڵی با با بجەنگێت تۆش ئەگەر بە تەئکید کاتێک هەر تاکێک کە تووشی نەخۆشییەک ئەبێت بە تایبەتی شێرپەنجە بە تایبەتی ئەو نەخۆشیانەی کە پێویستی بەهێزە لە پشت ئەوەوە ئەبێت خێزانەکەت لەگەڵت بێت پشتت بگرێت بتوانێت هێزت پێ ببەخشێت بتوانێت لە ڕووی دەروونیەوە ئارامە بکاتەوە بە تایبەتی ئافرەت ئافرەت پێویستی بە هێزێکی زۆر باشە لە پشتیەوە بێت بۆی بتوانێت بەڕاستی ئێمەی ئافرەت کاتێک کە بمانەوێت کارێک بکەین بمانەوێت بینە دەرەوە پێویستمان بە پشتگیری خێزانەکەمانە بۆ ئەوەی بتوانین زیاتر ئیشەکانمان بە جوانی بەڕێوە بەرین بۆیە من دوێنێش لە دووەم ڕۆژە کە لە پێشانگایە چەند خانمێکی لێ بوو هاوسەرەکانیان لەگەڵی بوو یا هیوا بوو برای لەگەڵی بوو یوا بوو باوکی لەگەڵی بوو من لەوێ بە یەک بەیکیان مەوت بە هاوسەرەکانیان بە براکانیان. ئەموت ڕاستە ئەو چەند خۆی هێزی هەبێت پێویستی بە هێزی تۆیە کە تۆ لە پشتی بیت هاوکاری بیت بۆ ئەوی بتوانێت زاڵ بێ بەسەر ئەو نەخۆشی و ئەو ناڕەحەتیانەی کە یەتە ڕێگەی. بێگومان مرۆڤ چەندێک بەهێز بێت هێشتا پێویستی بە کەسێکە کە پشتیوانی بێت پشتی بگرێت ئیتر ئەو کەسە هاوسەرەکەی بێت دایک بێت باوک بێت برا خوشک هەر کەسێک لە ئەندامەکانی هاوڕێیەکی بێت ڕەنگە هاوڕێکی باش لەگەڵ تۆیا هاوکارت ئەکات وەکو خۆت باست کرد کۆمەڵێک ڕەنگە لە هاوڕێکانت ئەگەر پشتیوانیان کردبی بۆ تۆ زۆر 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 باش بە هێڤی خان هیچ پلانی کەت هەیە من پێشانگای جیاواز بکەیتەوە یاخود هیچ جۆرە چالاکیکی کە هەیە وەکو پلان لە بەردەستا بێ؟ بەڵێ ئەمە یەکەم پرۆژەی تایبەتی خۆم بوو پێشانگای تایبەتی خۆم بوو هەروەها هاوڕێکانیشم لێم دڵ گران بوون لەبەر ئەوەی من نەمتوانی پێش ئەوە ڕیکلام بۆ ئەم پرۆژەیە بکەم لەبەر ئەوەی وتم تایبەت بوو بەو کەسانەی کە سەرمایەدارن کەسایەتیەکان بۆ ئەوەی بتوانین بڕەپارەیەکی باش کۆ بکەینەوە بەڵام ئیشەڵا لە داهاتووە پرۆژەی باشترمان ئەبێت هەر تایبەت بە نەخۆشانی شێرپەنجە بۆی هەم لەویا نەوەستم لەم پرۆژەیە نەوەستم بۆی بتوانم داهاتێکی باشتر بۆ خەسەخانەی هیوا و نەخۆشانی شێرپەنجە کۆبکەینەوە هەر نەک لە سلێمانیا بتوانین بتوانین بڕۆینە دەرەوەی سلێمانی بچینە هەولێر بڕۆینە گەرمیان بۆ ئەوی بتوانین لە هەموو لایەکەوە ئەو یارمەتیە بەوان بگەێنین لەبەر ئەوەی من زۆر باشتر لە ئازاری ئەوان تێئەگەم من لەبەرەوەی خۆم لەو ئازارەیا ژیاوم لەبەر ئەوە نامەوێت ئەمە ببێتە کۆتا پرۆژەی من کۆتا کاری من ئەمە یەکەم کاری منە و ئیشەڵا زۆر کاری باشتر و جوانتر دڵنیای ئەوەی کە بەهێزی تو شتی زۆر زۆر جوانتر و باشتریشت لێ چاوەڕێکەین هێڤی خان با بێینەوە سەر خوێندن وتە خوێندنم تەواو نەکردو کە ئایا بەتەمایت بە ئەکادیمی هونەری شێوەکاری بخوێنی یاخود بخوێنیتەوە؟ لە ڕاستیە ئەتوانم بڵێم یەک دوو ساڵێک لەمەو پێش هەوڵی ئەوە ما بڕۆمەوە بەر خوێندن خوێندن تەواو بکەم لەبەرەوەی من تا ناوەندیم تەواو کرد لەبەر هەر هۆکارێک بێت نەمتوانی درێژە بە خوێندن بەم بەڵام تا ئێستا ئەوە نەگونجاوە کە بتوانم لەبەرەوەی من دایکم دوو کچی جوانم هەیە پێم خۆشە بتوانم ئەوان بخەمە سەر ڕێگەی خۆیان بتوانم ئەو هێزەی کە بەڵام هەمە بەهێزی لە و دڵنیام لەوەی کە توانی دایکایەتیەکەش بکەیت و ئەو ڕێگە جوانەشیان نیشان بەی خوێندنەکەشی لەگەڵ بە بخوێنیت دڵنیایەوە مەبەستمەوە کە بە ئەکادیمی بخوێنیت هونەری شێوەکاری بە بۆی زیاتر پەرەی پێ دڵنیاییەوە بدەیت. ئیشەڵا یانی تۆ خۆشە پێم خۆشە کە ڕێگەیەک هەبێ ئاسان بێت بۆ ئەوەی بتوانم ئەویش بۆ خۆی هەوڵدانێکی باشی ئەوێ کاتێکی باشی ئەوێت بە دڵنیایەوە کاتێکی زۆر باش هەبوو لە بەردەما و بتوانم ڕەخساوە بە دڵنیایەوە. باشە با بێینە سەر جۆری تابلۆکانت قەبارەی تابلۆکانت هەمویان هەمان قەبارە بوون یاخود ئەو کەرەستانێک کە بەکارت هێناون زیاتر چی بوون؟ بەڵێ ئەو تابلۆیانی کە من لەوێ بەشداریم پێکرد ئەتوانم بڵێم دوو جۆر بوو ینی زۆر زۆر نەمەویست شتەکان زۆر گەورە بێت بۆ ئەوی بتوانم چەندانەیەک بێت و ژمارەی تابلۆکان زۆر بێت بۆ ئەوەی خەڵکی زیاتر بیکڕێت ژمارەی زۆرتر بێت و داهاتەکەم زیاتر بێت بۆ ئەوەی بەدەستێکی پڕەوە بڕۆم بەرەو خەستەخانەی هیوا ئامانجی من لەو پێشانگایە ئەوە نەبوو کە بمەوێت تابلۆیەکی یەجگار جوان تابلۆیەکی زۆر گەورە بڵێم ئەمە هێوی ئەم شتەی ئەم شتە زۆر زۆر باشەی دروست کردووە نا کەم و کوڕی زۆر هەبوو لە ئیش و لە ئیشەکانی منا لەبەرەوەی من وتم من بە ئاکادیمی نەم خوێندووە بەڵام ئامانجی من ئەوە بوو کە بتوانم وەکوتم یارمەتێکی ئەو نەخۆشخانەیە بم هەروەها ئەو کەرسانی کە بەکارم هێنابوو بۆ ڕەنگکردنیان من بە زەیتی و ئەکرەلیک ئیشم کردووە لە یەک دوو تابلۆشە ئەو فڵچانم بەکار هێنابوو هەر لەگەڵ تابلۆیا تێکەڵم کردبوو کە خۆم لە قژی خۆم دروستم کردبوو لە تابلۆکانا بەکارم هێنابوو. لەناو تابلۆکانتا تەنها بەنمونە وێنەی مناڵێک بوو یاخود وێنەی ژیانەوە بوو زیاتر سروشتی بوون یاخود مرۆڤ بوون یاخود گەڕانەوە بۆ هیوا بوو؟ بەڵێ بەشێکیان باسی جوانیەکانی ئافرەت بوو هێزی ئافرەت. بەشێکی سروشت بوو، بەشێکی ژیانەوە بوو، بەڵام سروشت لە دنیای واقعانا، لە دنیای خەیاڵی منە، خەیاڵی من چییە بۆ سروشت؟ بۆ نمونە من لە تابلۆیەکما باسی ئافرەتێکم کردووە، ئافرەتێک سەری لەسەر ئەژنۆیەتی، بەڵام لە پشتیەوە کۆمەڵێک هیوای جوان هەیە، کاتێک ئێمە ئەبینین بۆ نمونە. ئافرەتێکە بینین بێتاقەت غەمبار دانیشتووە سەری لەسەر ئەژنۆکانێتی بە مانای ئەوە نییە ئەم ئافرەتە کێشەیەکی گەورەی هەیە ئەم ئافرەتە بێ هیوا بووە لەوە چ سەری بۆ ئەوە لەسەر ئەژنۆکانیەتی بیر لە خەیاڵێکی جوان بکاتەوە بیر لە ئامانجێکی جوان بکاتەوە من لەوێ ئەمویست بەرچاوڕوونییەک بەم بەوانەی کە هاتن سێریانە کرد بۆ ئەوەی بزانن کاتێک ئافرەت لە چەند حاڵەتێکا هەیە لەوە نییە بیر لە ناشرینی و بیر لە کۆمەڵێ شتی هیچ بکاتەوە بەڵکو هەمیشە ئافرەت من خۆم ئافرەتم ئەزانم ئافرەت هەمیشە ئەوێ بیر لە جوانی بکاتەوە بیر لە ژیان بکاتەوە. جوانیش لە پێناو خۆیدانا لە پێناو بەرامبەری تێڕوانینی بە دڵنیایەوە بە دڵنیایەوە. هێڤی خان ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین ئەگەر شتێک مابێت ئێمە باسمان نەکردبێت فەرموو تۆ ئەتوانیت لێرەوە بۆ بینەرانی خۆت باس کەی. بەڵێ یەک شتی بچووکم بیر چوو من لە کاتی ئەو پێشانگایەیە لەگەڵ ئەو دکتۆرانەی ئەوێ لەبەر ئەو هۆڵەی کە ئێمە پێشانگاکەمان تیا کردبوویەوە ئەو هۆڵە تایبەت بوو بە نەخۆشەکان کە چارەسەری سروشتیان تیا وەرەگرت ئەو کەسەی کە لەوێ ڕاهێنانی بە نەخۆشەکانە کرد ئاماژەی بەوە کرد ئەو نەخۆشانی کێنە ئەوێ بە تایبەتی خانمەکان کە قژەکانیان پێوە نەماوە ئەیوت کە کاتێک سەیری تەماشای خۆیان ئەکەن لە خۆیان ڕامێنن دڵتەنگە بن بەو ڕوخسارەیان هەمیشە بیر لەوە ئەکەنەوە کە چۆن بتوانن ئارایش بۆ دەموچاوی خۆیان بکەن بۆیە من لەوێ بەوانم وت لەبەرەوەی من سێ بڕوانامەم هەیە لە بواری ئارایشتی خانمانە لەوێت پێشنیارم بۆ دکتۆرەکان کرد و بۆ بەڕێوبەری خەستەخانەی هیوا دکتۆریات ئەویش زۆر زۆری پێ باش بوو وەکو پرۆژەیەک من بتوانم لە داهاتوە ئیشەڵا هەر لەو هۆڵەیە بەشێکی تایبەت بکەمەوە بۆ ئەو خانمانەی کەێنە ئەوێت بتوانم لەو کاتێک کە نەخۆشن فێری کارێکی خۆیان بکەم کە ئەوش کاری ئارایشگا و کاری چنینە بۆ ئەوی لەو کاتێک کە لەسەر جێگەیان ئەم خانمانە کاتێک کە نەخۆشن خۆیان سەرقاڵی ئەو کارانە بکەن بۆ ئەوەی ئیشەڵا ئەو کاتێک کە خوای گەورە شفایان و توانیان بچنە دەرەوە خاوەنی کاری خۆیان بن بتوانن لەسەر پێی خۆیان بۆسن و کارێکی خۆیانیان هەبێت. زۆر زۆر سپاس هێڤی خان زۆر سپاس بۆ ئەو پشتگیریە جوانەت بۆ هیواین کە هەموو ئەو کەسانەی کە لێرەوە گوێیان لێ بووە ئەگەر بێ ئومێد بوون یاخود لە ڕێگەی نەخۆشیەکەوە ترستان لێ دروست بووە و بێتاقەتن و ئیتر وائەزانن کۆتایی دونیایە قسەکانی هێڤی خان بە هەند وەربگرن و هیوای سەلامەتی و تەندروستی بۆ سەرجەم نەخۆشان و سەرجەم نەخۆشانی شێرپەنجە توشبوون بە شێرپەنجە ئەخوازین دووبارە سوپاس بۆ ئامادەبوونت ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین خاتونێکی بەهێز لە لای ئێمە بوو ئێوارە. زۆر سوپاس دووبارە بۆ ئەم بانگهێشتکردنەتان و یەک ئەمەوێت بە توشبووانی شێرپەنجە بە هەموو ئەو کەسانەی کە نەخۆشیێکیان هەیە زەحمەتێکیان هەیە لە ژیانە ئەمەوێ پێیان بڵێم سەرەتا شێرپەنجە یەکسان نییە بە مردن شێرپەنجە توانە ژیانە پێ ببەخشێت کاتێک ئێمەی ئافرەت لە ژیانە تووشی ڕێگرێکی یەجگار زۆرە بین تووشی ناڕەحەتی ئەبین. من پێیان ئەڵێم بە ئومێدەوە بە هیواوە لە ژیان بڕوانن بۆ ئەوەی بتوانن بەسەر یەک بە یەکی ئەو ناڕەحەتی و ناخۆشیانەی هەیانە لە ژیانا بتوانن تێیپەڕێنن. بەو هیواین بۆ هیواین دووبارە بەخێر بێی. زۆر سپاس. پرۆژەی دیداری ساڵانەی تەها کەریمی پانێڵێک دەربارەی سینەمای تەها کەریمی بە بەشداری دڵشاد مستەفا، هەوراز محەمەد، یاسین عومەر و عومەر محەمەد، هەروەها بڵاوبوونەوەی کتێبی سینەماتیک لە نووسینی تەهای کەریمی و نمایشی فلیمی بەکرێگیراوی سپی نمایش کرا، هاوکارانمان ڕاپۆرتێکیان لەو بارەوە بۆ ئامادە کردووین. ئێمە ئەم دەورەیە لەگەڵ موئەسسەی ڕاست و ئیعلامی عێراقی هەستاین بە کردنەوەی دەورەیەک بۆ خولێک بۆ ماوەی مانگێکە ئەمڕۆ کۆتایی خولەکە بوو و کۆمەڵێک بڕوانامە و ڕێزلێنان بۆ ئەو کەسانەی گیرا کە بەشداری خولەکە بوون و هەم ئەو مامۆستایانەی کە لە خولەکەیا هینیان وتەوە محازەرەکانیان وتۆتەوە. ناوەندی. غەزەلنووس سینەما سالم سازیەکە دیدارێکی ساڵانەیە، ساڵی یەکەم بۆ هونەرمەندی کۆچکردوو تەهای کەریمی دانراوە کە هەر ساڵێک ئەم دیدارە سەبارەت بە سینەمای کوردی و لەبارەی یەکێک لە دەرهێنەرەکانی سینەمای کوردیەوە ڕێگەخرێ کە تیایدا لە ڕێی لە شێوەی پانێڵەکە چەند توێژینەوەیەک لەبارەی سینەمای ئەو کەسەوە پێشکەش ئەکرێ و لە ماوەی مانگێکا کۆی فیلمەکانی ئەو دەرهێنەرە سینەماییە کوردە نمایش ئەکرێ لە سینەما سالم. بەم شێوەیە ساڵی ئەمساڵ لە ڕۆژی کردنەوەی دیدارەکەیە پانێڵێکمان هەیە کە تیایدا بەڕێز دکتۆر دڵشاد مستەفا باس لە جینۆساید لە ناو سینەمای تای کەریمیاکە. من باسی زمانی سینەمای تای کەریمیەکەم، بەڕێز مامۆستا یاسین عومەر باس لە کتێبی سینەماتیکەکە کە هونەرمەند تای کەریمی خۆی نووسیوێتی، هەروەها کاک عومەر ئەویش وەکو هاوڕێی کارکردنی کاک تای کەریمی هەندێک ئەزموونی خۆی لەبارەی فیلمی بەکرێگیراوی سپیەوە باسەکە و لە ڕۆژانی داهاتووە تەواوی فیلمەکانی کاک تایی کەریمی لێرە نمایش ئەکرێ. پرۆگرامی ئەمڕۆمان پێشکەشکردن سپاس بۆ ئامادەبوونتان.